ری بۆ چارەسەرکردنی کێشە و گرفتەکانی قەزاکان جامدرا. لە پرسراوی بازنەی حەمرینیش ڕایگەیاند هەموو هەوڵێک دەخەنەگەڕ بۆ چارەسەرکردنی کێشە و گرفتەکانی قەزاکە. هاوڵاتیانی قەزاکەش حکومەتی بەغدا و هەرێم لاوەدانکردنەوە و بابینکردنی ئاسایشی قەزاکە بە کەمتر خەم ناو دەبن و داوا دەکەن چیتر قەزاکەیان پشتگوێ نەخرێت و ئاسایش و ئاوەدانی بۆ قەزاکەیان دابین بکرێت. بە مەبەستی تاوتوێکردنی کێشە و گرفتەکانی قەزای خورمات و کۆبوونەوەیەکی جەماوەری فراوان بە ئامادەبوونی لێپرسراوی بازنەی حەمرین و قایمقامی قەزاکە بەڕێوە چوو. لای خۆیەوە مەلا کەریم لێپرسراوی بازنەی حەمرینی یەکێتی نیشتیمانی کوردستان ڕایگەیاند کێشەی خزمەتگوزاری و ئەمنی لە قەزاکەماندا هەیە و بەڵام هەموو هەوڵێک دەخەینە گەڕ بۆ چارەسەرکردنی کێشەی هاوڵاتیان. لە بازنەی حەمرین لە دووس خورمات و بە ئامادەبوونی کادرەکانی بازنە و جەنابی قایمقام کۆڕێکی جەماوەریمان ئەنجامدا. مەبەست لەم کۆبوونەوەی ئەوەیە کە بۆ هێورکردنەوەی وەزعی شارە دیارە لە فترەی ڕابردووە هەندێک کرژی هەبووە بە تایبەتی لە نێوان کورد و تورکمانە لەم شارەوە دۆخی ئەمنی تا ڕادەیە خراپ بووە و دۆخی خزمەتگوزاری ئەوانەشە لێرە خراپ بووە. بەڵام لە ئەنجام ئەوەی کە ئێمە فشارێکمان دروست کرد و قیادەی کوردی و بە تایبەتی قیادەی یەکێتی هاتنە ئێرە، کۆمەڵێک وعدیاندا هێزی پێشمەرگەیاندا بزان بۆ ناو شار ئاسایش وعدە باشتر بکەن و وعدی ئەوە دراوە کە باری ئەمنی ئەم شارە باشتر بکەن. ما کۆبرۆیەکی فراوانمان کرد بۆ هەموو لایەن و بۆ هەموو خەڵکیەکە بوو بەشداری کۆبوونەوەکە بێت. لە ڕاستی ئێمە زیاد مەبەست لەم کۆبوونەوە ئەوەیە کۆمەڵێک دیاردە هەیە لە شارە لە دووی ئەمنی. باسمان لیان کرد و چەند ڕوونکردنەوەیەکمان پێیاندا. لە هەمان کاتە ئێمە جۆمان لەو خەڵکە گرتووە کە کۆمەڵی کێشە هەیە پێکەوە چارەسەر بکرێت. ئامادەبووانی کۆبوونەوەکەش بە پێویستیان زانی ئەم جۆرە کۆبوونەوانە زوو زوو ئەنجام بدرێت تاکو هاوڵاتیان بتوانن سەرجەم داواکاریەکانیان بگێنە لایەنە پەیوەندیدارەکان هاوکە درایان گەیاند. حکومەتی بەغدا بە تەواوەتی قەزاکەیانی پشتگوێ خستووە و هیچ ئاوریشیان لێ ناداتەوە. کێشەی ناو شاری ئێمە بە تایبەتی کێشەی بەلەدی لە شارەکەمانە پیس و خاڵ و خۆشاکی زۆر ناو شارەکەمانە هەیە. کێشەکان ئێمە لە ڕووی خزمەتگوزاری حکومەتی عێراقی کاک ئەم حکومەتی عێراقی ئەم شاری ئێمە پێشگوێ خستە. داواکاریەکەمانەوەی داواکاری ئەم شارە هێزی پێشمەرگە زیاد بکرێ، هێزی ئاسایش زیاد بکرێ لە گەڕەکان 24 سەعات لە دەوریاتەوە 24 سەعات سوور بخۆن بە شەو و بە ڕۆژ هەرەوە داواکارەکانمانە. و وەڵا حکومەتی عێراقی هەتاکو ئێستاکە هیچ هاوکارێک مای نەکردە. هیوادارم ئەم کۆڕ کۆبنەوە ئەمڕۆ کرا لە مانگی جارێکە دوو جار بکرێ لەبەر ئەوەی خەڵکی لە وەزعەکەین لە وەزعی ناو شار تێبگا خەڵکی لە وەزعی ناو شار تێبگا و بەرپرسەکان ئاگایان لە وەزعی خەڵک هەبێ. ئەگەر گوزەرێک بە نێو قەزای خورمات و دا بکەیت ئەوە هەست بە نەبوونی پرۆژەی خزمەتگوزاریەکان دەکەیت. چین و توێژەکانی شۆکارەکەی دەگەڕێنەوە بۆ حکومەتی بەغدا و دەڵێن هیچ جۆرە هاوکاریەکیان ناکات و بە تەواوەتی خورماتویان پشتگوێ خستووە. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای خورماتو. فڕۆکانی هاوپەیمانان بە چڕی گوندێکی ناحیەی سەرگەڕانیان بەردوومان